ران کوبونەوە و چەند خاڵێکی پێیوەست بە پرسی کەرکووک و نەناردنی بوجە و مستحقاتی دارایی پارێزگاکەیان تاوتوێ کرد. بەشداربووانی کۆبوونەوەکە پشتگیری خۆیان بۆ بڕیارەکەی کۆنگرێسی ئەمریکا سەبارەت بە پرچەکردنی هێزەکانی پێشمەرگە دەربڕی و تاکیدیشیان کردەوە لە سەر پێویستی ڕەچاوکردنی پرسی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی کوردستان لە دەستوری هەرێمدا. لە کۆبنەوەکەیاندا حزب و لایەنە سیاسی کوردستانەکان لە کەرکووک تاکیدیان کردەوە لەسەر گرنگی ڕچاوکردنی پرسی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی کوردستان لە کاتی نووسینەوەی دەستوری هەرێمدا پشتگیری خۆیان دووپات کردەوە لە داواکاریەکەی ئیدارەی پارێزگای کەرکووک لەبارەی پێویستی ناردنی بوجە و مستحقاتی دارایی پارێزگاکە. جەختکردنەوە لەسەر دیاریکردنی چارەنووسی کەرکووک و سەرجەم ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم لە ڕەژنووسی پرۆژەی دەستوری هەرێم کە ئێستا لیژنەیەکی 21 کەسی دیاریکراوە بۆ پێداچوونەوە پێیدا. خاڵی دووەم دیاریکردنی شاندێک لە پەیوەندیەکانی سەرجەم لایەنە سیاسی کوردستانەکانی شاری کەرکووک بۆ سەردانیکردنی دامودەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان ئەوەی پەیوەندیدارن بە کاروباری ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم لە پێناو جێبەجێکردنی داخوازیەکانی خەڵکی ئەم ناوچانە. سێیەم جەختکردنەوە لەسەر بەدەستهێنانی سەرجەم مافەکانی شاری کەرکووک کە لەلایەن حکومەتی ناوەندە. چوارەم پشتگیریکردن لە بڕیاری ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا سەبارەت بە پێدانی چەک ڕاستەوخۆ بە هێزی پێشمەرگەی کوردستان. بڕیاردرا کە وەفدێک سەردانی ئەو لیژنە 21 کەسێ بکا بە مەبەستی ئەو داخوازیانەی کە لە شاری کەرکووک هەیە و یان ئەو داخوازی کە هەیە لە ڕەژنووسی دەستوری هەرێم تاوەکو دەنگدانی لەسەر دەکرێت بۆ زیاتر خەمخۆری ئێشەتی نیشتمانی کوردستانە بەرامبەر بە کەرکووک و کەرکووچەکان و بەرامبەر بەوەی کەوە جارێکی کە مافی کەرکووک لە دەستوری هەرێما بچەسپێ و ببێتە مافێک لە دەستورا هەبێت و بچەسپێ بۆ شاری کەرکووک بۆ کەرکووچەکان. هەر لە کۆبنەوەکەدا ئامادەبووان جەختیان لەسەر گرنگی بەدەستهێنانی تەواوی مافەڕەوەکانی خەڵکی کەرکووک کردەوە بەتایبەتیش بودجەی پترۆدۆلار کە حکومەتی عێراقی بە بیانویجا چەند مانجەکە نەیناردووە. هاوکات پشتگیری خۆیان بۆ بڕیارەکەی کۆنگرسی ئەمریکا دەربڕی لەبارەی پرچەکردنی پێشمەرگا هەروەک داوایان لە کوردانی باکووری کوردستان کرد بە گوڕووتینەوە بەشداری لە پرۆسەی هەڵبژاردن بکەن. ئێمە وەک حیزبە کوردستانیەکانی کەرکووک لەگەڵ هەرێمی کوردستان بە پشتیوانی خەڵکی کەرکووک زەقەلەوە بکەینەوە کە مستحقاتی شاری کەرکووک ئێستاکەنە براوە وەکو شارەکانی تری کوردستان ڕەنگە کەرکووک لە ڕووی داراییەوە وەکو ناوچەکان جێ دەسڵاتی داعش سێ نەکرێوەیان حکومەتی عێراق قۆبوو لێرە ئێمە داواکارین لە هەموو لایەنە پەیوەندیدارەکانی عێراق و کوردستان و هەرێمی کوردستان بۆ پەرلەمانتارە بەڕێزەکانمان لە بەغا هەتا زووە بکرێ زەخ لەسەر حکومەتی عێراق بکەنەوە بۆ بەشەبوزەی ئەوەی کە پێوتی ئەقالیم نەرێ بۆ کەرکووک بۆی بتوانین خزمەتگوزارەکانی شاری کەرکووک ببژێین. لەم کۆبنەوەیە خاڵێکی سەرەکی ئەم کۆبنەوەی ئەوە بووە کە حکومەتی فدرالی عێراق بەم شێوەیە تەعامول لەگەڵ شاری کەرکووکانەکاو مستحقاتی خەڵکی ئەم شارە بنێرێت. یەکڕێزی و یەکهەڵوێستی حزب و لایەنە سیاسی کوردستانەکان لە کەرکووک و داکۆچیکردنیان لە مافەڕەوای هاوڵاتیان پێگەی کورد لە شارەکەدا پتەوتر دەکات لە بەدەستهێنانی تەواوی مافەکانی پارێزگاکە لە بوارە جیاکاندا. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. فواد حوسێن سەرۆکی دیوانی سەرۆکاتی هەرێمی